بناوی خوای بخشنده مهربان جوانترین سلاوتان لبید بینران و بیسرانی پیام لهر جگه کن لم گفتو گو تایبت دا گنگشی بریاری کشانوی کومالی اسلامی دکین لکابینه هشتی حکمت یرمی کردستان با میوانداری زور برز ریبوار حمد و تبیجی کومالی اسلامی کردستان نامه پیشکی یکی زور با برنامه که دابر جمو کاد لو زیاتر بگرم دمه به پرسیار کن ل میوانه ورزکم دست به کم ما مصا ربار بخیر بی بوستوده زور سپاس من دو دیارید زور سپاس و بزنم ل چند ساعت که ل کوبونه وی درو دریجان بر حال دوازار کومالی اسلامی و گوران بریاری کشانه و انده ل حکمتی هرمی کلوسان و بیاننامه کشتان در کرد و که لچان خاله که خوی بینه تو پیش رویم سمسر بیاننامه که و ناو روکی برنامه که بله و دست پیب کم با بریاری کشانه و لعیسته بنای خوی گورو مهربان زور سپاس کردن سپاس با جناب تو اسلاو لبینرانی کنالی اسمانی پیام من پیم خوش دست پیک حقیقت یعنی ایم امرو که لحکومتی هرمی کرسن بریاری کشانه و منده سپاسی تیمی وزاری کومال اسلامی بکین و وزیر برزکانی و هاوکارکانی علی برو برگشتیکان که حقیقت لقناغی بجداری کردنی کومال اسلامی بشایتی هاولاتیانی هرمی کردستان من دون ناسانه لپال همو او قیران سختانی که های خزمتیان و هاولاتیانی هرمی کردستان کرد و من زور جاری کش لبرنامه کانی هم لگل جناب تو لگل بشه چی که باسی اومان کرد و که ایم شانازیه که این با من رکانی کمال و تیم کان من هم لان ل حکومتی هرمی کردستان هم ل پارلمانی کردستان و عراق و انجمنی پارسگاه کانو که حکومتی خود اسلامی که براستی من دون ناسانه کار کانی خوان انجام داد و اما امروکا بریاری کشانو من داد و کوتایی به کاری تیمی وزاری کمال اسلامی هات ل کابینه هشتمی حکومتی هرمی کردستان هولو من دوبونو کار کردن یان لما وکانی رابردو دا لقناغی بجداری کردن جگای تقدیره من پی مویا کادیر و اندامانی کومال اسلامی سریان برز بجهود و حلکانیان کشانوی امال حکومتی هرمی کردستان بریاره طبعا اما پیش ماو یک بریار من داوا بریاره امرو نبو لکومال اسلامی و اما قناغ با قناغ لگا ببورا امیل سر ورات گرم زنیاری کانی لی منالت دو مانگه به سر کرده اتی کمال بریاری که لوشه اوی داوه اما بله ماویکی زور پیش است بریاری کشانه و لحکومت من داوه و حقیقت هو کاری وستاندنی او بریاره پیوز ببرو داوه کانی دوای ریفراندوم و او در هاویشتانی که هی بو اما ویست من براستی در فد بدین و ام حکومت ها و خود زنی اما کمال اسلامی لچندین بو نیدیا داوه لبیان نامی سخو من و بیان نامی هاو بش لگل او هزولان سیاسیانی که هاو هلویستین لمر پرس سیاسیکانی هرمی کردستان داومان کردو که حکومتی کاتی پیگ بی و ام حکومت بتوانید لگل هلو مرجی ام قوناغا و در هاویشتکانی ما ملبکا و بتوانید ایداری ام واقع انوی هرمی کردستان و او چشانش که توشی بو لگل حکومتی ناوند بکا بداخوا ببلین بداخوا بدومان هاتنی بریار بدستو کار بدستانی هرمو دستالات دارن دو آجار امی به امید کرد و اما براستی لبه امیدی من لم حکومتا ولا جه بجه کردنی برنامه او برنامه که لسری حکومتی بن کفراوان پیکاد و اما لو ریده تمن خود زانی زور جار رو بروی گلی بوینتاو گلی هم هاولاتیانی هرمی کردستان و هم گلی کادیر و اندامانی کومال اسلامی معنوی ایمه لپیناوی ابو ام حکومت بچه تسری روی تندرستی حکومرانی لحریمی کردستان و لپیناوی اوی که حکومت یک دروز بی که حکومتی هولاتی و بداخوا ایمه بی امید بوین بوی بناچاری دو ازار بریاری کشانو و منده لحکومتی حریمی کردستان و خوش تزانی ام بریار پاش اوجده که لم چند روشی را بردو لشار و شارو چککانی حریمی کردستان هولاتیانی حریمی کردستان رجاونت سرجاده کان و دعوی مافکانیانه کان و دنگه کنیه با بدم و چونیان و خواسته کنیه با رزگرتن ل تنانت خوی نیشانه شد خواسته کنیه با جوی گرتن ل خواست و دعوی روا کانیان و همش در انجامی اوی که خو پیشاندن برو تندو تیجیه چکه اما کلن تندو تیجی لخو پیشاندن رتا کینه و دعایش طمانه ما خو تزانی ل راگیان راوکش دا اما جمان کردو که ایدانی تقه کردن
گرتن کشتنی هاولاتیانی سویل و مدنی کین بداخو یعنی امانه اکری یعنی امل کوی برنامه کدا گفتگو یم کین هو کاری اساسی کشانوی ایمن لا کابینه هشتمی حکومتی هرین کول مصر بر اوانی ک ایشان بزرخ نگرتنا ما ویگ لمو پیش که کومل گورن ناکشانو رخنانو بو بناکشانو استمر ککشاونه تو باز لواکن تواو کات نماو لکاتی کی ضایع ابو هیچ گرنگی و اهمیتی کی نیم کشانوی و جوری ل ببور ل میدیای د صلاتیش باز لواکن ککشانوی گورن و کومل هیچ ل حکومت ناگور و حکومت افریج و پک ناخات او هزولا سیاسیانه تریش اتوانن و کو گورن و کومل اسلامی حزب بر پرسیاری تیپ کن و بر یاری کشانو بدن و بیکوا اتوانن حکومت چی کاتی پیک بینین بود رزگار کردنی ام قیرانه بریاری کشانه و بریاری چی آزانه و هست کردنه و بر پرسیاری تیل بران بر خواستی هاولاتی یعنی هرمی کردستان اما اگر کاتکی گنجاو بود؟ کاتکی زور گنجاو لبروی کاتکی کاتک کتو بینید یعنی لحرمی کردستان دا حکومت قیران توشی قیرانی چی قولی دارایی بود و حکومت یعنی نیتوانی او پاشکوتی که بریاری لسر دا پاشکوتی چی زورم لیکه بسر هولاتی یعنی هرمی کردستانی دا سپان نیتوانی پابند به با بلینکانی او پاشکوتش که اویش نگرانی زوری هولاتی یعنی هرمی کردستانی به دستوی خود زانی ام حکومت لسر دمی ام حکومت دا بشه چی گوری خاچی هرمی کردستان لدزدرا و لسنوری نوچه زیناکو ککان و اما لهمو ولاتانی پیشکوتو سرتای ترین یان بابلین بسیترین هنگاو که اوی که نتوانه گوران کاری بکا بریاری کشانو بده و ایما همو جهوده که خومان کرد و ایما استاش من زاره چی که ایشه ایلم و هاولاتیانی هرمی کردستان زانن که وزیرکانی کومال اسلامی دل سوزانه آزانه مندونه ناسانه لم دو خدا تا امرو کارکانی خوان سربرزانه جای بجای کرد و امروش به سری برز او کدین دروا جگل خدمت کردن جگل دل سوزی بو هاولات یعنی هریم کردستان شتکنی لدوای خوانی بجای بلن که شرمی لیب کن با تو مدبار رکرین که سروکی حکمت دلت دوی لما ایسی مانگی که هلو جاردن کرید و اما تنها رکلامی که هلو جاردن ایو گرد و تانه تبار زانی ایما هزه کی سیاسین و خومن نخشی کاری سیاسی خومن دا انین کاغ دانه حقیقت چند مانجه چی که حلب جاردن اکری خود تزانی حلب جاردنیش بکری اما وکو لیش باسمان کردو امش پیوستی با زمینه یوی حلب جاردن چی پاکو بگردو نزی حدود لین بکری اما گرینگوی با ارچی بر پرسیارتی خو من هستاوین و من پیموایا باشترین ولام بو هر هزه کی سیاسی که رخن لوا بگری که ایما اما هر ناوی چی لیه بنی طبعا او اتوانه همه هنگاو بنی و بتوانه آزانه اویش لبران بر خواستی خلق و جماوری کردستان ریز لخواستی خلق بگیره ریز لدعوکانیان بگیره کلانی کمو خود زانی دعوی هاولات یعنی هرم کردستان که دعوی کنم حکومت حل بوشه تو حکومت ایچ که پیگ بی که بس لولاتی ایما حکومت حل وشان و استقاله کردن لحکومت وکو بمشه و گوره سیره کرده لدنیا داد لنوان دو حال بجاردن داد چند کابینه چی حکومت هلا وشته و چند ائتلافی چی نوی درست کرده حکومت ابه بتوانه اداری قیران بده حکومت ابه بتوانه چشکان چهار سر بکا حکومت ابه بتوانه خوشگزرانی بو هاولات یعنی بدی بینی حکومت که نتوانه امانه جه بجه بکا ابه هلو شته حکومت چی که درست بکم خواسته خلق بدی بینی اساسا حکومت بو به هی هیز سیاسی کانه یا حکومتی هاولات یعنی هریمی کردستان حکومتی هاولات یعنی هریمی کردستان حکومت نیتوانی خواسته خلق بدی بینی ابه هلو شته که هلا هلو شته خو تو وکه هیز چی سیاسی اتوانی لجرباری او بر پرسیاریتی بیدره و ایمه استا به مسئولیتی سرشانی خو من هستاوین که حکومتک نمان توانی بداخو علم نویسترا اما ویسمان شراکتی چی راستقین لم حکومت دروز ببه خود زانی یکی لخالا اساسی کانی کومل اسلامی که پیچوینه تا حکومت شراکتی راستقین ببه شفافیت ببه لسر چاوکانی دارایی و ام خالا نزور جار باس ما ام اتفاقی چی سیاسی من کردوا بم اتفاقی چوینه تا ام حکومت که یعنی ام خالانه جه بجه نکر شراکتی راستقینه نک برجسته نبو باور یعن بوانی شراکتی راستقینه لحکوم رانی ده به لحرمی کردستان شفافیت لسر چاوکانی دارایی نبو دوخی دارایی لحرمی کردستان خود زانی توشی داروخانی چی گوره بو قیرانی چی قولی دارایی لحرمی کردستان هی حکومت که روبروی همو ام چشانه بو توا و که ایما ریگه ندره نویستره نکره چشکان چار سر بکره ایما با ارچی
مسئولانی خو من هستوی لبرانبر حالاتی هیرمی کردستان نه انهشت ویست یک نبو بو اما یعن ایوه نتان توانی اما بکن بو ارکه گرنگاستن اما خو تزانی طبعا یعنی لحرمی کردستان دائما حکومت من هی و دستالات من هی مزور جاری که تو من دستالات شتکل در وی حکومتا و ام دستالات نویستو ام حکومتا حکومتی چی راستقینه به حکومتی که خوان بریار بید خود تزانی لحرمی کردستان دائما زور جارالا این سیستمی سیاسی که اما سیستمی که حزبی منه سیستمی که حزبی حکومت بر روابا لحرمی کردستان و اما یکی لپروژه کان من لگل بشه لحوکار و هزا سیاسی کانی ترکبه یک و لپرلمانی کردستان فراکسیون کان من تقدیمیان کرو بکن گرانکاری لسیستمی سیاسی حرمی کردستان بکره سیستمی چی پرلمانی منه به کدام از راوکانی لیک جابه دستالاتی تشریعی و دستالاتی یاس قضائی و دستالاتی جابه جه کردن لیک جابه کرن و هر یک با ارچی سرشانی خوی هسته و ام دستالاتان هاو تریبن و تکاملی کارکانی خویان بکن نویست را امانه بکره لحرمی کردستان دا اراده اک لدروی حکومته که همیشه نویست و او دستالاتش زور زر که برگر به دستالاستقینه کنین او حکومت نو اراده انیه من پرسیارکم استا چند زر پروژه چاکسازی لحرمی کردستان للان برگر به دستانی حرمی کردستان و را گیند راو کوا بر انجام کنی کوا در انجامی او چاکسازیانی لحرمی کردستان کرن کوا چاکسازی کردن ل کوی سکتر و جنگ کنی حکمرانی لحرمی کردستان نه اراده نیه با چاک سازی، اراده نیه با ریشه چش کردنی گندلی با روبروبونوی گندل کاران با روبروبونوانی اوانی که قوت و سامانی هاولاتیانی هرمی کردستانیان خواردو ولی رابرده ولی استاج دایی خون لبرو ایما اراده من بولم حکومت دا ویستو معنی ام حکومت یارمتیم دا ویستو معنی ام حکومت اما بی که حکومت نویستری او بی او ایما اما کمترین بر پرسیاریتی که پی هستی ام حکومت پینج لین پی کهنا پرسیارەکە لەوەیە بۆ تەنها دوولەن گۆڕان و کۆمەڵ کە بە درێژایی ئەم ماوەیە بازیان داوە لەپاڵ خەڵک و لەپاڵ شەقاما بوون لەپاڵ داواکانی شەقاما بوون بۆ ئەم دوولەنە لە دەرگای لایەنەکانی دیکەتان نەدا تا ئەوانیش لەگەڵتان نابن من بگەڕێینەوە سەرەتایەك یەکەم حکومەتی هەرێمی کوردستان خۆ تزانیەوەی کە ئەم حکومەتی کابینەی هەشتەمی حکومەتی هەرێمی کوردستان حکومەتێکی بن کە فراوان بوو ئەم پێنج هێزە پێکیان هێنا ئەم حکومەتە هەر لە سەرەتادا طبعا خود تزانی یعنی به هوی بسرچونی ولایتی سروچی هرمی کردستان و یعنی بر یک کوتنی سیاسی لنوان هم هزان دروز بو اما لگل کمال لو هزانه ترخوانی پروژه یک بوین و هم پروژه لپرلمانی کردستان و بر انجام مکانی طبعا چندین کوبونوی پنج قولی لیکوتو و کتایکی و ببن بزگیشت و نکره لسر سیستمی چی سیاسی حکمرانی لهرمی کردستان ریک که این که سیستمی که پارلمانی به و بتوانی حقیقت و کباسم کرد دستلات کان رولی خوان بنو جگل نه و حکومتش نویس را کدام از راو کان بکری ندام از راوی نشتیمانی و اصلا هم حکومت بکری تا حکومتی که مؤسساتی و دام از راو کانی به سیستمی که رون ریگ بخرین بدا خو طبعا مو هولانا کنبو ایما بوکو کومل اسلامی لانی کمو کتو پرسیارت کر لما ویده بدر جای ایما همیشه هول من دا لبری شرعیت و قانون دا بمینی نوا و اما من کرده استراتیجی کارکانی خو من وکو کومل اسلامی لو پی ناو دا هر باجه کاد بیتر رگا من پی من آسایی بوا چون که پی من موا بوا کو هزی چی سیاسی وکو کومل ابر رازگو بین لگل مبادی اکانی خو من لگل پرنسیپ و مبادی اکانی کومل اسلامی لگل او هی لگشتیانی که کومل اسلامی لسری دروز بوکو هیزه چی اسلامی لحرمی کردستان دا او جگل اوی که ویستوش مانه ام مبادی آنی ایم که لبرجوندی هاولاتیانی حرمی کردستان هن پرنسیپ اکانی خومن بپارزین و لبری خلق و جماور و ملت ببردوامی بمینین و اما استراتیجی کاری ایم بو لچن سالی رابردو دا ایم واهنگاو مانه لقناغی اپوزیسیون بون بشه چی گوری آماده کاری پاکیز کانی اپوزیسیون بوین و با امیدو چوین ام حکومتا که ام حکومتا دست که بچاک سازی چی ریشهی لقناغی نا حکومتیش دا هرگیز بیدن جیمان حالا بشه بله ایم رو بروی او گلیه بوین تو با چی لحکومت دانو گلیه کن ایم پیمانوانیه او هزای بجداری حکومت که ابی بیدنگ بی او هزای بجداری حکومت که لحکومت بی با ارکی سرشانی خوی هسته فراکسیون که ایل پرلمان دا ابی رخنه لحکومت بگریه ابی پرلمان با ارکی سرشانی خوی هسته او هزا سیاسی ابی رازگو بی لگل پرنسیپ و برنامه کانی خوی کاتی هم حکومت لسر او نه جناروه که لسری اتفاق کرده ایبا بردوام رخنه من گر بلام نهاتی ندر تا او کاتی دل نیابوین ام حکومتا هنگاوی جدینانه با چاک سازی هنگاوی جدینانه لدرگای لانی دیکتان دا که اوانیش
هەڵوێسیانە بێ و بێنەدەر کاکە خۆت زانی تەمەن ئەم جیاکاریە لە هەرێمی کوردستانمدا بەشبوونە لە پێش ریفراندۆمیشەوە دروست بووە و ئێمە زۆر جار ویستومان هێز و لایەنە سیاسیەکانی کەش هەڵوێستی سیاسیان هاوتەری بێ لەگەڵ ئێمەوە بەیەکەوە ئێمە دوو هێز نەبین سێ بین سێ نەبین چوار بین و ئەمبەرێ هەتا فراوانتر بێ لە بەرژەوەندی خەڵک و هاوڵاتیانی هەرێمی کوردستانە بەڵام خۆ خۆت زانی تەمەن دابەشکاریەکە بە چ جۆرێکە لە هەرێمی کوردستان باش لە بەیاننامەکە نووسیوتانە پێویستیەکی قۆناغەکە بوو کە ئێمە بەشدار بین لە کابینەی هەشت ئەمە بۆ ڕوونکار بۆ ئەو خاڵانەی کە باسم کرد ئێمە باوەڕمان وا بوو قۆناغی ئۆپۆزیسیۆن بووین بۆ کۆمەڵی پاکێجی چاکسازیمان ئامادەکرده بوو و ئێمە سێ هێزی ئۆپۆزیسیۆن بووین کە بەڵێ بەجیا بەڵام بەیەک ئیرادە و بەشداری حکوومەتمان کرد بەڵێ بە ئیتفاقی سیاسی جیا بەڵام بەیەک ناوەرۆک کە بریتیە لە ناوەرۆکی بەرجەستەکردنی شەراقەتی ڕاستەقینە لە حکومڕانی تیا بەشدار بووین ئێمە پێمان وا بوو ئەو قۆناغا بڕیاری ئێمە بۆ بەشداری لە پێناوی دەستپێکردنی بەرجەستەکردنی شەراکەت دەستپێکردنی چاکسازی شەفافکردنی سەرچاوەکانی دارایی دروستکردنی حکوومەتی هاوڵاتی بەدامەزراوەکردنی تێکرای جونگە و سێکتەرەکانی حکوومەت هەنگاوەکانی ئەم قۆناغە دەبێت و بەشێک لەو حیزبانە بە تایبەتی دوو حیزبە دەستەڵاتدارەکە بەڵێنیان بە ئێمەدا کە ئەم حکوومەتی بنکە فراوانە ئەم حکوومەتە دەبێت و پابند بەو بەڵێنانە نەبوون بەڕاستی و ئەو بەڵێنانەیان نەبردە سەر و ئەم حکوومەتە ئیدامەیدا بە هەمان سیستەمی سیاسی حکومڕانی بیست و ئەوەندە ساڵی ڕابردوی حکومڕانی هەرێمی کوردستان و ئێمە پێمان وا بوو ئەو قۆناخ کە بەڵێ حکومڕانی لە هەرێمی کوردستان گەشتە بوو بە دەرکەوتنی دەرەنجامە سلبیەکانی قۆناغەکانی ڕابردوی حکوومەتداری لە هەرێمی کوردستان بەڵام ئەوسا کە ئێمە بەشداریمان کرد لەگەڵ هێزەکانی تر ئەگەر هەنگاوەکانی چاکسازی ئەگەر ڕاستکردنەوەی ڕێڕەوی حکومڕانی لە هەرێمی کوردستان ئەگەر ڕێککەوتن لەسەر بەدامەزراوەکانی جومگەکانی حکومڕانی دەستی پێکردوە بە دڵنیاییەوە کاکدانە دۆخی هەرێمی کوردستان بە ئەمڕۆ ناگەیشت بە دڵنیاییەوە ئەم قەیرانە دارایی قوڵە لە هەرێمی کوردستان دروست نابوو بە دڵنیاییەوە ئێستا هەرێمی کوردستان لە بەرامبەر عێراق بەم لاوازی ئەمڕۆ دەرناکەوت بەڵام ئەمیری کۆمەڵ ئیسلامی چەند ڕۆژەکە لە سلێمانیە کۆبوونەوەی چڕوپەڕ و چەندین کۆبوونەوەی هەبووە و چەندین کەسایەتی و لایەنی بینیوە و لەگەڵ بزوتنەوەی گۆڕانیش کۆبوونەوە کراوە قسەکە لێرە ئەوەیە بۆ کۆمەڵ و گۆڕان پێکەوە لە یەک کاتە لە یەک تەوقیتا ئەم بڕیارە پێکەوە لە یەک بەیاننامەی هاوبەشدان کەسیان پێش کەسیان ناکەون بۆ زانیاری بەڕست و بینەرانیش ئێمە بڕیاری کۆبوونەوەمان لەگەڵ بزووتنەوەی گۆڕان هی چەند هەفتەیەک بوو پشی ئێستا ڕێککەوت بووین کە ئەم هەفتەیە لێرە کۆبوونەوەی هاوبەش بکەین بۆ بەشێک لە ینی ئەبوو یەک دوو سەرەتا ئەوە جواب دەمەوە ینی بەڕزمان ساعلی باپیر خۆتە زانی تەوان وەکو ئەمیری کۆمەڵی ئیسلامی کە ئێرە سلێمانی بارگای ئەنجومەنی سیاسی و بەشی زۆری دەستگا فەرمیەکانی کۆمەڵی ئیسلامی لە شاری سلێمانیە هەر بە شێوەیەکی دەوری دێتە سلێمانی وامێنێتەوە و لێرە هەم لەگەڵ ئۆرگانەکانی کۆمەڵی ئیسلامی و لەگەڵ کەسایەتیەکانی سلێمانی دەوروبەری و لەگەڵ هێز و لایەنە سیاسیەکانیش دیداریە بێت و مشتێکی دەوریە لە ناو کۆمەڵی ئیسلامی حەقیقەت و بەردەوامی هەیە بەڵام کۆبوونەوەکانی ئەمجارە بەرهەمێکی دیکەی هەبوو یەکێ لە کۆبوونەوەکانی بڕیاری ئێمە تاوتوێکردنی بڕیاری کشانەوەی ئێمە بوو لەگەڵ بزوتنەوەی گۆڕان بە نسبەت ئێمەوە تەمان خۆت زانی لەگەڵ بزوتنەوەی گۆڕان لە کۆمەڵی قۆناغی جیاجیادا کاری هاوبەشمان بووە بێکەوە دید و دیدی سیاسی هاوبەشمان هەبووە ئێمە هەردوو لا پێمان باش بوو کە ئەم پرسە بەیەکەوە تاوتوێ بکەین و بەیەکەوە بڕیاری لەسەر بدەین و بەیەکەوە هەنگاوی لەسەر بنین و بەیەکەوە شکارەکانی قۆناغی دوای ئەم قۆناغە ڕێکخەینەوە بۆ کاری سیاسی داهاتوومان و بەرەنجامی شەر بەو شێوەیە دەرچووە و وەکو ئەمڕۆ بینیتانیانی دوایەوەی کە ئێمە خۆمان لە کۆمەڵی ئیسلامی ئێمە تاوتوێمان کرد و بڕیارماندا بووە کۆبوونەوەی هاوبەشمان کردووە بەڕێزان لە بزوتنەوەی گۆڕانیش مثلەن خۆتە زانی ئەوانیش پێشتر بڕیاریان هەبووە و ئەم دوو ڕۆژەش کۆبوونەوەی خۆیانیان هەبوو دوازار ئێمە ئەمڕۆ هەردوو لە بەلاغێکی بێگومانشوە بڕیارێکی هاو هەموو بڕیاری کۆمەڵێک تەبەعیەتی ئەبێت بڕیاری کشانەوەی کۆمەڵ و گۆڕان لە کابینەی هەشتی حکومەتی هەرێمی کوردستان چاوەڕی چ دەرهاویشتەیەکی لێکن لە ناوخۆی هەرێمی کوردستان و بەسمسە ئاسی دەسەڵات لەسەر ئاستی هەرێمایەتی لەسەر ئاستی عراق ئێمە لەسەر ئاستی ئەوەی کە ئێمە چاوەڕوانی ەکەین و ئومێدی ئەەکەین حەقیقات جارێ پێش چاوەڕوانی و پێشم باس لە قۆناغی دوایی ئەمە بکەین بۆ کاری خۆمان ئێمە چاوەڕوانەکەین کە حکوومەتی هەرێمی کوردستان و ئەو هێزانی ئێستا بەشدارن لە حکوومەت و ماونەتەوە بە جددی ینی وەکو ئێمە هەنگاومان ناوەکو ئێمە لە دۆخەکە تێگەیشتین وەکو ئێمە
یعنی معامل لگل دو خکب کن و تبگن کام حکومتا ناتوان روبروی بخیران آن بیت و بویم استاج لیچی لخال کان من ده تأکید من لسر او کرده تو بلی استاج ده که باور من و پیویست من به حکومتی چی کاتی هی حکومتی که خواستکانی ام قناغ تبگا و با سه پرسی گرین که پشتری شد من بداخل و جویان لی نگیتی بلا من دانو با اداره ده کاتی نیم حکومت هم حکومت حکومتی چی ما با درش کراویه خود تزانی ام حکومتی که ایمال این حکومتی چی کاتی نوی با اتفاقی چی سیاسی نوی نوان هزکان پیگ بیتا و ماوکی دیار بی با سه پرسی گرینگ بی با سه ارچی گرینگ بی که چان اداره دانی گفتو گوی چی سرکوتو لگل بغدا با چون که دستالاتی سیاسی لحریمی کردستان لماوی رابردو دا سرکوتو نبو لگفتو گوی لگل بغدا دا خود زانی و در انجام که استا دیاره با اولویتی بکا بچا کردنی بجیو جیانی هاولاتیانی هرمی کردستان و سه هم آماده کاری بکا بو حل بجاردنی چی نزیه و پاک و بگر که هنگاوی کمی لپاک کردنوی لستی دنگ دران و دست بیده که ایم امید منوایا یکم ام دوای ام قناغ دوای ام کشانوی ایم ام هنگاو و حکومتی هرمی کردستان لسر آستی نام خو لسر آستی نام خو پیوست و ایم تصور نکن پیوندی کانتان لگل پارتیو یچتی و یگرتو بچتا قناغی کی تونتروا نه نه بخیر بوچی اما هزی سیاسین و اما معامله که اینکه که اما به اختیاری خو من بجداریم حکومت من کرد و به اختیاری خوش به اختیاری خوش من لهم حکومت دین درو و اما لحریمی کردستان بریار من داو که سیستمی سیاسی حریمی کردستان سیستمی که دیار خو اما لسر برما انتخابات معامله که و استحقاق انتخابی خو من اما پی من بجداریم بین سر بغدا و جاری کی تریش طبعا جاری کی تریش بو بیمنی جاری هر باسینا و خوب کم و اما حقیقت قناغی دوای ام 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 کشانو من لحکومت و که سیاسی کاره بله و که هز چی سیاسی کاره لحریمی کردستان درش با کار کنی خومن دی لگل بغداد اما فراکسیون من هی لبغداد و لگل لعنه کانی که بو او پرسانی که پیش به همه هنچی من بردوامه به حقیقت و باورش من وای که حریمی کردستان لناو خوی پیوستی با گران کاریه پیوستی با گران کاری ریشهیه پیوستی با جرانوی هیبت و هیمنه با حکومت کهی لحریمی کردستان و با دستالات سیاسی کهی لحریمی کردستان و پیوستی باوی که بغداد تی بگا گرانکاری لحریمی کردستان کراوا و هموش من پیکاوا متمسک بین لگرانکاری ناخوی کانی لحریمی کردستان و بتوانین با قناقی چونو مامال لگل بغداد بکین اما تمنای ایمه اما ایمه که هزه چی سیاسی که لع بغداد کتل منه مامال منه لگل هزه عراقی کان و پیوندی منه و به تأکید رجب و پیوندیان شدی لکات یک وزارتی دروی امریکا پشتیوانی خوی با سال 2018 و بناویش ناوی سروکی حکمت و جیگره که دهنید با ام حکمت دو پاتا کاتوا ایو اسلم حکمت کشانتوا چاور نکن لروی نیو دولتی و اقلیمی و جوریگ لا قصتان لگل بکریان تبعیتی کی کیب کیتوا زاره بداخه و طبعا حکومتی هریمی کردستان دوای بیانی وزارتی دروی امریکا هر او هنگاوانی که لوزار لبیانامکی وزارتی دروی امریکا بو کاری لسر نکردو هنگاوی لسر منه ایم زانیاری جدی من لسبب بلهای که وزارتی دروی امریکا و بریار بدستانی امریکا و کمالگینی و دولتی کوکن لسر وی که لحریمی کردستان به ام پینج هزه سرچیه که ام پینج هزه سرچیه یعنی بجوره لجوره کن کاریگ بکره که ام شوازی حکمرانی جی رزامندی اوان و هاولاتیانی حریمی کردستان به که اگدانه ایم بشکل وی بریاره که خومن من را گرد پیوندی بمقصه جناب توها بو پیوندی بو پرسیارو بو که ایم تمنا من کرد دوای بیان نامی وزارتی دروی امریکا ام تغییرات رو بده و او گران که ایم فرصت من دا بو او بداخو فرصت من دا بلام نبیستره و نبیستره حقیقت استاش منالم چا کردنی واقعی حریمی کردستان لنا خوی حریمی کردستان و دست پیه کالا درو دست پیه ناکا و ایم هزی سیاسی سر بخوین اما بریاری چون من با حکومت پیوسته به برجوندی هاولات یعنی حریمی کردستان بریاری کشانه وش من هر پیوسته به برجوندی هاولات یعنی حریمی کردستان باش لسر استی شقام چاوری چیه کن چه فیدباک یک لن بریاره و خوب شاندران اسا خلق نارازیه موچو جان و درامت و آو کاربا و خزم و گزار سر تایا کنین یا چاوری یکن زور داوه لکومل و گورانه کرا بکشنه و او ایو امرو کشانه و چاوری چی لخوب شاندرانه کن؟ خود تزانی طبعا خوبی شاندرانه برنجامی چیه؟ یعنی برنجامی بدمونه هاتنی خواستی هاولات یعنی حریمی کردستانه بشه چی برنجامی اوه که
هێزوو لایەنە سیاسیەکان لە هەرێمی کوردستان و پەرلەمانی کوردستان بەداخەوە تەمەن کە پەرلەمان نەویسترا ڕۆڵی خۆی ببینێ پەرلەمانە بێ بەدیلی شەقام بێ هاوڵاتی بۆیە دەنگ بە پەرلەمانەدا کە پەرلەمانی بێتە بەدیلی کاتێک تۆ پەرلەمان پەکەخەی ئیفلیجیەکە یا پەرلەمانێکی کارتۆنی دروستەکەیتەوە و ناڵی ئەو پەرلەمانە ئەرچی سەرشانی خۆی جێبەجێ بکاوە بە ئەرچی سەرشانی خۆی هەستێ و کاتێک پەرلەمانێک تۆ سەرۆکەکەی دوورەخەیتەوە و بەداخەوە یعنی خۆتە زانی قۆناغەکانی ئەو بڵین ئەو ئیفلیجکردنی حکوومەت و پەکخستنی پەرلەمان و وڵانە هەمومان زیاد لە جارێ قسەمان لەسەر کردووە ئەم ناڕەزایەتیانە دێتە شەقام هاوڵاتیانی هەرێمی کوردستان مافی خۆیانە ئێمە و کۆمەڵ ئیسلامی و دوێنێ شویش بە ڕێز مامۆسا عەلی باپیر زۆر بەڕوونی وتی کە خۆپیشاندان مافێکی سەرەتایی و سروشتی هاوڵاتیانی هەرێمی کوردستانە و ئێمە پێمان وایە هاوڵاتیان مافی خۆیانە داوای پێداویستی سەرەتاییەکانی خۆیان بکەن داوای ئەوە بکەن موچەیان هەبێ داوای ژیانیان هەبێ لە هەرێمی کوردستان و حکوومەت واجبە لەسەری بەدەمیەوە بێ بەداخەوە یعنی خەریکە ئێمە گەینە و کلتوریەوە بۆ جاری چەندەمە خۆپیشاندان لە هەرێمی کوردستان توند و تیژی لێ یەکەوێتەوە ئێمە هەر هەوڵێکی توند و تیژی لە خۆپیشاندان ڕەتەکەینەوە و پێمان وایە توند و تیژی دروستکردن لە ناو خۆپیشاندان ئامانجەڕەواکانی خۆپیشاندەران ونەکە و ئامانجەڕەواکانیان لە بیری خۆپیشاندەران پەیوەندی بۆکە ئەم خۆپیشاندانانە کەسێک لایەنێک نییە سەرپەرشتیکە و ڕێبەرایەتیبکە من ئەگەر یارمەتیم بدەیت ئەم پەیامە حەزەکەم ڕوون بیگەێنم وەکو پەیامی کۆمەڵی ئیسلامی ئێمە یەک وەکو باسم کرد خۆپیشاندان بە مافێکی ڕەوای خەڵکە زانین و پشتگیریەکەین و پشتیوانیەکەین بەڕوونی وتومانە لەگەڵەوە نین بە هیچ شێوەیەک پاراستنی جیانی خۆپیشاندەران و پاراستنیان بە ئەرچی سەرشانی هێزە چەکدارەکان و هێزەکانی ئاسایشی ناوخۆ ئەزانی و پێمان وایە تەقەکردن بە کولی لە ناو خۆپیشاندان ئەبێ قەدەغە بێ و مەحزور بێ و نابێ هیچ کەسێک ڕێ بە خۆی بدا پەنا بۆ تەقە ببە و ئەبێ کوشتن نابێ هیچ کەسێک پەنای بۆ بە و هیچ شتێک بەلای ئێمەوە کۆمەڵی ئیسلامی پاساوی ئەوە نادا کە پەنا ببردرێتە بەرکوشتن و خوێنی گەنج و هاوڵاتیانی هەرێمی کوردستان بڕێژرێ بەداخەوە یعنی ئێمە لەگەڵ گرتن نین لەگەڵ کوشتن نین پێمان وایمانە نەک لەگەڵی نین بە توندی ئیدانەیەکەین و پێمان وایمانە بەڕاستین جۆرێ لە پاشماوەی حکوومەتە دیکتاتۆرەکان و دەستەڵاتە مستەبیدەکانن کە بۆ ئێمە لە هەرێمی کوردستان ماوەتەوە بۆ ئێمە ئەمە بە توندی ئیداناکەین و داوا ئەکەین کە خۆپیشاندان لە هەرێمی کوردستان بە شێوەی مەدەنی بەڕێوە بچێ بە شێوەیەکی سارستانیانە و هاوڵاتیان مافی خۆیانە داوای خواستەڕەواکانی خۆیان بکەن کاکدانە بەنسبەت ئەوەی کە زۆر جارە وتر هێزێکی سیاسی تەبەننی بکە هێزی سیاسی ئێمە وتومانە پشتیوانیانەکەین بەڵام هاوڵاتیان لە هەرێمی کوردستان چین و توێژەکانی کۆمەڵگا خۆپیشاندانەکانی ئەوان مەرجی هەمیشە خۆپیشاندانی سیاسی بن خۆتە زانی هەندێ جار لە پێناوی مافە سەرەتاییەکانی خۆیانە پێویستە ئەوە بە جۆرە ڕێک بخرێ لە شێوەی گربوونەوەیە و داوای مافەکانی خۆیان بکەن و ئەرچی سەرشانی حکوومەتیشە بەدەمیانەوە بچێت باش ئەگەر بپرسین چ خزمەتێک بە هاوڵاتیانەکە لە ئێستا یەکشانەوەی کۆمەڵی ئیسلامی ینی دەوترێت هەموو لایەک شایەتی بۆ وەزیرەکان و بۆ کابینەی وەزاری حکومەتی هەرێمی تیمی وەزاری کۆمەڵی ئیسلامی دەن لە کابینەی هەشت بە تەحدید ئەم پاشەکشەیە لە خزمەتی هاوڵاتیان و خۆپیشاندەران و مووچەخۆرانی هەرێمی کوردستانایە من باسم کرد کاکدانە ئێمە پێمان وایە ئەرچی ڕاستەقینەی ئێمە لەناو حکوومەتە پێمان وایە ئەرچی ڕاستەقینەی ئێمە وەکو هێزێکی سیاسی کە بەشێ لە دەنگی هاوڵاتیانی هەرێمی کوردستانمان وەرگرتووە لە ناو حکوومەتە خزمەتیان بکەین حکوومەتێک کە بتوانە خزمەتی هاوڵاتی بکات حکوومەتێک کە ڕووی ڕاستەقینەی حکومڕانیەکی تەندروست بێ لە وڵاتەکەیدا ئێمە دوای ئەوەی نەمان بینی ئەم حکوومەتە نەمان بینی ئەم حکوومەتە ئێستا من ئەم قسانی من بۆ تۆیکەم قسەی نوێ نین خۆتە زانی ڕخنەگرتنی لە ئێمە لە حکوومەت لەو قۆناغەشدا بوو کە لە حکوومەتیش بووین من زۆر جار ڕووبەڕووی پرسیارە بوومەتەوە وترا باشە کە حکوومەت وایە بۆ لەینایانە دەرەوە وتومانە ئومێدمان وایە چاک بێ وت ئێمە بەڕاستی پێمان وایە تەمەن دوای ئەوەی کە لە ناوخۆی کۆمەڵی ئیسلامی و بزات لە ئاستی شەقام و لە ئاستی جەماوەر خواستێکی جەماوەری گەورە لە ئێمە هەیە هێزێکی سیاسی کاتێک کە ناتوانین تەغییر بکەین کاتێک کە ناتوانین گۆڕانکاری بکەین ئەتوانین لەم حکوومەتە بینە دەرەوە پێمان وایە بەم ئەرکەی سەرشانی خۆمان هەستاوین پێشمان وایە ئەمە بۆی باسم کرد ئەمە هەنگاوێک بێت تا هێزوو لایەنە سیاسیەکانی کەش هەمان هەنگاو بنێن و بێن ئەگەر ئەم حکوومەتە ناتوانێت بە ئەرکەکانی هەست بە هەڕۆشێتەوە حکوومەتێکی نوێ پێک بێ حکوومەتێک بتوانێت کە ئیداری ئەم قۆناغە بدات هەتا مەرج نییە من بە عەرزت کە مەرج نیە منەوە قسەی خۆمە ئی کەم شەرتنی ڕای فەرمی کۆمەڵ بێ
مرزیم حکومت زاریش که لحاظ سیاسی کن پیک بتو خود زانی نه الان حکومت چکاتی بوسیمان باشه با حکومت چی سیاسی بوسیمان لکومال کسایتی تقنوقرات و کسایتی کانی هریم کردستان پیک بی بتوانی اداریم قناغ بده رجع زوره با گفتو گو بکرد چون حکومت پیک بی که بتوانی هریم کردستان لم قیرانانی استارز گرب که و حکومت که باسم کرد جی مطمئنی هاولاتیانی به پیش همشتیک باشه کامل و گران جگل حکومت یاریم کردستان لحکومتی خود جی پارسگی سلیمانیش باش دارن با من پرسیار کرده تو کامل کم کامل تنها لحکومتی هریم و تا لودو وزیر و دست و مدیر عامی کل سر آسی وزارت هی بودکش تو یعنی لحکومتی خود جی سلیمانیش با قائم قام و مدیر ناحیه و مدیر عامکانی وکش تو اما برنزامی دو انتخاباتی جیان و دو استحقاقی جیان اما استاد تنها لکابینه هشتم حکومتی هریم کشاوین تو اما خود زانی هریم حکومتی خودجی پر اما جارک بشدار نین لحکومتی خودجی هولیر و حکومتی خودجی دهوک که اما کرسی من نیا و کاتی خوشی اما پیمانو ابو یچی لحالا گوره کانی اما حکومت او بو کامی شور نکرده بو همو حکومت خودجی کان تنها لسلمانی نبی که اتفاقی که نوان هر یک لا یکیتی نشتیمانی کردستان و بزود نوی گوران و کامل اسلامی و گرتو اسلامی حکومتی خود جایی پارزگای هولیر پارزگای سلمانی پیکات و تنها پارتی دیمکراتی کردستان بجداری نکرد امام حکومت تا استاتی دا ماوین تو حکومت خود زانی برپرس نیه لبران بر او برپرسیارت گوری نیه که ما باستی که حکومت لسر اصلی ناحیه کان و قایم قام کان کاروباری یو روزانه شونه کان ریک خو ما تا است له حکومت خوجی پارسگای سلیمانی ماوینه تو و پشمن و کو باسم کرد اما استحقاق جیا و به اتفاق چی جیا تر بش در بین الله زور جار کومل له بیان مکان یا لقس کان یا ل کاتب جناب دو کو ته بیژن فرمی کومل قسا کید بس ل هلب جارنی کی پاکو بی گردو نزیه کرتو ل بیان مکان کومل گورانیشا داوی وکن لیستی دنگدران پاکو لتو هلب جارنی کی پاکو نزیه بکر جرم د پرسم ببرای ایو کومل اسلامی لمسه مانگی که سروکی حکومت داوی کرو هلب جاردن اکره یان نا لکاتک دا هیزی که گوری وکوی چی نشتیمانی کردستان بر یاری دا لحوتی سی دا کنگری خوی بکر واتا بجوره لجوره کن لگل اونیه که هلب جاردن لو واده اب کره ایو پیتان وای هلب جاردن لو سی مانگی اکره من پیما سروش حکومتی هریم کردستان پیامی خوی در کردو و داوای کردو که آماده کاری بکره و به ما جب جب بکره حقیقت و به خویشی لگال کامبریاری در کردو و به لورو احتیاطو آماده باشی کرد بید دو اما لگال این بالای حلب جاردن لنزیکترین در فضل هریم کردستان بکره لانی کم کنات وانین ام دو خا بو مرستان لسر پاکن و اولیسین اگر درانه هی لانی کم کنات وانین ام دو خا بمشوه تی پرینین با هلب جاردن چیکه بکره و هاولاتیانی هریمی کردستان زاره چیکه لسر صندوق کانی دنگ دانه و نرکانی خواهن هلب جرنه و او کاته من آلین حکومتی چیکاتی پیک بیه آلین حکومتی که پیک بیتو که بتوانه براستی حکومتی هاولاتی بیه و خزمتی هاولاتی هم که لهریمی کردستان که دانه حقیقت لکردستان ده هلب جاردنی پاکو بگرد نکره و تا استه هیچ هلب جاردنی چی پاکو بگرد نکره او دنگانه هن حقیقی نین؟ لستی دنگ دران و توماری دنگ دران خود زانی تمن رگا کانی ساخت کاری لحال بجارد نکاری هریمی کردستان جورا و جورن و ایمه لهم حال بجارد نکان دا و که یکی گوین لو هزانی قربانی ساخت کاری گوره بوینه للان هز دستالات دارکانی هریم و ایمه یکی لداوا کاری اساسی کان من او یجار یکم هنگاو توماری دنگ دران پاک بکریتا و او توماری که رجه چی من مبالغه ناکم اگر بلم بدیان و صدان هزار دنگ داری مردو دوباره و اوانه ل اگر پاک نکرای یار متیم بده لو تو ماری دنگ درانه هیا و به ما رز له ولات یعنی خومن بگیرین و رز له ولات یعنی هریمی کردستان بگیرین صندوق کانی دنگ دان و پارلمانی کردستان به اراده حقیقی هاولات یعنی هریمی کردستان به نه به اراده مردوان به نه به دنجی دوباره ناو تو مارکانی دنگ دران به نه به هیچ چیزی سیاسی لسر برنزامی هلب جاردنی چی ساخته نوین رکانی خوی لپرلمانی کردستان نبی هیچ هز ری بخوی بده اما بکا بده خو اما لری نوین رکمان لکومسیونی سر بخوی بالای هلب جاردن کانو و لری فراکسیونی پرلمانی مانو لپرلمانی کردستان و اگر اونو ببراستی حتی لری فراکسیون کمانو لپرلمانی عراق همو درگا کارمان لبرده موالان که توماری دنگ درانی هرمی کردستان پاک بکریتو و اما پیمانوایا حلب جاردنه که بم تو ماره استاوه بکره هیچ قیمته چی نبه و هیچ بهای چی نیه
و همو جهده چی خومان خینه گر که حال بجارد نیچی پاک و بگر لحریمی کردستان بگری و پیمان وای امش لبرجوندی هیز سیاسی کانا و اوش لبرجوندی هاولاتیانی هریمی کردستان زور باشا کشان اول حکومت دوات جار لیر بدواو چی اکن؟ ایم بردواو بین لسرکاری خومان خطابی سیاسی کومل خطابی برگری کردن لخواستی خلق و مافرها کانیان بردواو بین لسر ام خطاب سیاسی خومان ایم کتلی چی پرلمانی کارمان هی لپرلمانی کردستان و لپرلمانی عراق و بردواو بین لگاندنی داوکانی خلق و گوتاری سیاسی خومان زورتر و باشتر لبرجوندی خلق و حولاتیانی هرمی کردستان ریک خینوا و بالتأكيد هنگاوکانی کاری ده هاتوی ایم دوای کشانه ولی حکومت او ریر و سیاسی تندرست و سلیمه که کومل اسلامی پیشتر لسری روشتوه و که زور زاری شدو مانه چون هاتوی ما بردوام بینه ما رازدگو لگل خلق و جماور و گتاری سیاسی خوما دیره بدو اپوزیسیونن؟ هر ناوی چی لینه ایم پیمانوه ایم استا لحکومت کشاوی نتوا و وکو هزه چی سیاسی لساحه کماوی نتوا لکتل کانمان لپرلمانی کردستان و عراقن و گتاری خومن به پی قناغی کشانو من لحکومت جاریش کرده که خینو ایم امریکا راتان گیانو کشانو ایم بلان بفعلی لکی وزیرکان تان ناس نو بدوام ایم لمرو که کشاوی نو تا ایتر وزیرکان ایم چون دورو تسلیم کن و کاروباری خوان ریک خنو و ملفانی لبردستیان چون کتایی پیه هنو چون در یعنی اما من دکشتی تکنیکی با خوان بجمع بلان بررسمی کومل اسلامی لمرو که بریاری داوا ایتر لحکومتی حریمی کردستان کشاوی لو بیاننامی کومل و گرانا باستان لماده صدو چل کردوا بول استا باز لماده یکن لبروی طبعا ایم استا تنهاشته که بتوانین یعنی برگیری پیلا او ناوچا جیناکو کن که این که برنجامی نخوان نوی واقع و عینادی سیاسی او ریفراندومی کن جومنی بالای ریفراندوم بریاری لسرده ایم خود زانی زیادتر لنیوی خاکی حریمی کردستان من لدست داوا و استا تنهاشته که حیمایی ناوچا جیناکو کن که کبی پارزه تنهاش ماده ساتو چله که ماده چی دستوریه و ایبت تنها لرگای دستور و اتوانین پارزگاری او بشه گوری خاک کین و هاولاتیان و دانشتوانی او سنور بکین و پیمان و امار چی سرشانی ایمه وقت چون ارکی سرشانی همو هیز سیاسی کانا و با دیاری کراوی او هیزانی بریاریان لرفراندوم نه نیان توانین درست واقع بخوان نوا بر پرسیارتی گوری هم برام برا او ناوچا جیناکو کن لاستو ده باش اگر بینو سر بابتی خوبشان دانکن اوی لزاری امیر و زاری اندامانی انجمنی سیاسی و سرکردهاتی و دوتری اوی که اول بازتان داوه لرابردوا استشو لداهتوشا آمدی بازن لبرانبر اوی که ظلم نکره لم ملتو لم خلقه بلان پرسیارکه لوی بو خو پیشندران بارگاکانی ایوش بردبارانو دستو تینن والله ما کاغ دانا طبعا حتا استا حقیقات امو حکومل اسلامی زور زاری کشوتو مانا یکم یعنی سوتندنی برگ حزب یکان و سوتندنی بینا حکومت یکان به هیچ وجه خدمت به دعای خو پیشاندران نکه او دیگه لوی که خدمت به ولاتکش مان نکه و امام هزه سیاسیان نکی ایمه ای کومل اسلام هیچ هزه چی سیاسی سوتندنی برگ کانو برد باران کردن امه پیمانو از سیمت چی جوانی خو پیشاندن نیه براستی بو امن باسم کرد اما حقیقت لگل این خو پیشاندن به شوی مدنی و شهرستانی بر ریاب چه و به شوی چی مدنی امیلتی ایم شایسته ایوه تعبیر لخواستکانی خوی و دعوه رواکانی خویان بکن و دعوکانی ان دعوه روان و دعوه حقن و پیویست حکومت به دمو بچه بس من براستی من به تگیشتی نیوی که لچن سالی را بردو به دمو نچونی خو پیشاندن و خواستکانیان هکاری اساسی لکوتنوی تندو تیجیه هکاری اساسی لکوتنوی تندو تیجیه او زور زارش که جگه لوی که حقیقت رنگا بویستری خو پیشاندن بلاره دا ببری بما بستی ون کردنی خواست راستقین کانی خو پیشاندن و بما بستی اوی که ما فرواکانی خلق و هاولاتیان و ریگای درستی خو پیشاندن با بدی هنانی او که او اینکان لبیر ببری تو و کاریگری که لسر واقع کم بکری تو با اوی که بلاره نبری و ایسا کومل و گرانج لحکمتانه مونو بجور اگو اپسون اگ درکون پرسیارک لوه بوچی ای و سرپرشتی خوبشندانه کن نکن و شوازه کی مدنیانه و درستی پی بخشن من باسم کرد من زارش که ایل ما من پی ما مرزنی خوبشندان لحریمی کردستان هموی خوبشندانی سیاسی بی و مرزنی هزا سیاسی کن
ئێمە بڕاستی بەداخەوە لە هەرێمی کوردستان کەلتورێکە تۆ کۆی ئەندامانی هێزە سیاسیەکانە ژمێرنەوە فلانە ئەندامە زۆر زار ئەندامانی و هێزە سیاسیانە وەکو هاوڵاتی بەشدارن وەکو یەکێ لە چین و توێژەکان بەشدارن وە تەعبیر لە مافەکانی خۆیانەکەن ئێمە پێمان وایە ئەرچی سەرشانی هەر نەک ئێمە و کۆمەڵی ئیسلامی نەک ئەمڕۆ کە لە حکوومەت کشاوینەتەوە دوێنێش کە لە حکوومەت بووین ئەرکمانە پشتیوانی لە خۆپیشاندەران بکەین ئەمەمان کردووە ئەرکمانە پشتیوانی لە خۆپیشاندەران بکەین ئەرکمانە ئۆمیدیایی کە هەمانە لانی کەم تەختەی داوەڕۆکانی ئەوان بکە من پێم وایە ئەمە و کۆمەڵی ئیسلامی زۆر جار بەو ئەرکانەی خۆمان هەستاوین و لە پێناوی ئەو ئەرکانە ڕوبەڕووی گلەیی بووینەتەوە زۆر زاریش بازمانداوە بەڕاستی ڕێڕەوی ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی ڕێڕەوێکی سەلیم و تەندروستەوە لەسەر ئەوە بەردەوام ببین وەکو باسم کرد خۆپیشاندان لە دەستپێکدا ینی ڕوون ینی هەڵوێستی کۆمەڵی ئیسلامیم لەسەر خۆپیشاندان خستە ڕوو کە خۆپیشاندان لای ئێمە بە ڕێگای مەدەنی شارستانێتی مافی ڕەوا ئێمە پشتیوانیەکەین وە بەلاڕێدا بردنی لەگەڵینی لەگەڵی تونند و تیژینین و پێشمان وای هێزەکانی ئاسایش جارێکیکە ئیڵێمەوە ئاسایش بەگشتی هێزەکانی ئاسایشی ناوخۆوە هێزەکانی پێشمەرگە ئەریچیان پاراستنی هاوڵاتیانە و بەداخەوە تەمەن ئەوەی ئەم چەند ڕۆژە ڕووی دابم لێرەوە بەڕاستیانی وەکو دوێنەش بە جەنابی مامۆسالی باپیر ئەمیری کۆمەڵی ئیسلامی وتی و منیش ئێستا ئیڵێمەوە جارێکیکە کە ئێمە حەقیقەت سەرخۆشی لە قوربانیانی ئەو کارەساتە ئەکەین و هیوادارین ینی ئەمە دووبارە نەبێتەوە و دوعای چاکبوونەوە و شیفا بۆ بریندارەکانە خوازین و هیوادارین ئەمەی کە بەڕاستی بە چەک ڕوبەڕووی خۆپیشاندانە بنەوە کۆتایی بێ و ئەمە بەرهەمەکەی دیارە چەند ساڵی ڕابردو نەیتوانی کۆتایی بە خۆپیشاندان بێنێ خۆپیشاندان بە ڕێگای مەدەنی خۆی لە هەرێمی کوردستان و هەنگاوێکی سەرەتاییە لە وڵاتانی کە ئیدعای مافی هاوڵاتی و ئازادی و مافە سەرەتاییەکانی هاوڵاتیانەکەن دەتوانین بڵێین کاری پێکەوەی کۆمەڵ و گۆڕان لێرەدا کۆتایی هادیان نەخێر سەرەتایە و لێرەوە بۆ هەڵبژاردنەکانی داهاتوو ئێوە ئیش و کاری کەتان ئەبێ پێکەوە من زۆر زاری کەوتومە لێرەوە ئیڵێمەوە تا ئەو ڕۆژەی ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی ئێمە لەگەڵ بزووتنەوەی گۆڕان پێمان وایە کۆمەڵێ موشتەرەکات کۆمەڵێک تێڕوانینی هاوبەشمان هەیە بۆ سیستەمی حکومڕانی کە هیچی نە بەرژەوەندی ئێمە وەکو کۆمەڵی ئیسلامی بەرژەوەندی خەڵکو هاوڵاتیانە هەر هێزێکی کەش لەو ڕۆوە هاودید و هاوڕامان بێ ئێمە پێشوازی لێکەین تا ئەو کاتەی ئێمە خواستەکانمان ئەو مشتەرەکاتانەی کە هەمانە لە پێناوی سیستەمێکی حکومڕانی تەندروست بۆ بەردەستەکردنی شەراکەت بۆ ڕیشە چێشکردنی گەندەڵی بۆ چاکسازی ڕاستەقینە بۆ حکومەت بۆ حکمێکی ڕەشید لە مڵاتە تا ئێمە ئەو خواستە مشتەرەکاتانەمان هەبێکاری پێکەوەیمان بەردەوام بێت بەڕێز ڕێبوار حەمەد و تەبێژی کۆمەڵی ئیسلامی لەم گفتوگویە لەگەڵمان بووی سپاس بۆ ئامادەبوون و سپاس بۆ وەڵامەکانت زۆر سپاس بۆ جەنابت سەلامەت بی بینەرانی بەڕێز و خۆشەویست تا گفتوگۆیەکی تر هەموو لایەک بەخوای گەورە ئەسپێرین خواتان لەگەڵ